پاکستان ئێمە کۆمەڵە بابەتی دیکەمان ماوە بەڵام دەرفەت ناداماوەکەی بەرنامەکەمان کە لەوە زیاتر هەندێک بابەتی دیکە ماوە زۆر سەرنجڕاکێشن بە تایبەت سەبارەت بە پێستە بەڵام تەوەری ئەمڕۆی بەرنامەکەمان سەبارەت بە پێست و جوانڕاگرتنی پێست و کێشەکانی و نەخۆشیەکانی و هەروەها چارەسەرەکانی فەرمون پێکەوە بابینەری راپۆرتێ بین سەبارەت بە نەخۆشیەکانی پێست دواتر دێینەوە لاتان بۆ گفتوگۆکردن لەگەڵ دکتۆرێکی عزیز سەبارەت بەم بابەتانەی باسکرا لەسەر پێستی مرۆڤ فەرمون پێستی مرۆڤ زیاتر لە هەر بەشێکی دیکەی لەش ڕوبەڕووی بریندربوون و گۆڕان و شێواندن دەبێتەوە لەبەرەوە پاراستن و تەندروستڕاگرتنی پەیوەندی بە هێشتنەوەی جوانی ڕوخسار و جێگیری باری دەروونیەوە هەیە و چەندین ڕێگای سروشتیش بووە بە جوانی هێشتنەوەی پێست هەیە خواردنی گێزەر و تەماتە گرنگی زۆریان بۆ جوانڕاگرتنی پێست هەیە لەبەرەوەی مادەی پیتا کاروتینیان تێدایە و دوای ئەوەش لەش مادەی پیتا کاروتین هەرەس دەکات و دەیگۆڕێ بۆ ڤیتامین ئەی ئەو پێکاتە کیمیاییەش هانی گەشەکردنی خانەکانی پێست دەدا و کالۆجین دروست دەکا کە گرنگیەکی زۆری لە نەرمکردن و جوانڕاگرتنی پێستدا هەیە میوە مزرەکانی وەکو لیمۆ لالەنجی و پرتەقاڵ سەرچاوەیەکی باشی ڤیتامین سین کە وەک پێکاتەی دژەوەکسان کار دەکات کە ڕێگا لە پیربوون و چرچبوونی پێست دەگرێ و هاوشێوەی ڤیتامین ئەی ڕۆڵێکی باشیان لە بەرهەمێنانی مادەی کالۆجیندا هەیە بندوق و عەلی بابا بڕێکی باش ترشەچەوریان تێدایە و خواردنیان پاپشتییەکی باش دەبێت بۆ زیادکردنی ترشەچەوری خانەکانی پێست کە یارمەتی گەشەکردنی مادەی کالۆجین دەدا و پێستیش بە تەڕی شێداری ئەهێڵێتەوە بندوق و عەلی بابا پێکهاتەی دژە هەوکردنیشیان تێدایە کە کاریگەری زۆری لە جوانڕاگرتنی پێستدا هەیە ئاڤۆکادۆ بە مادەی دژە ئۆکسان و ڤیتامین سی دەوڵەمەندە کە بەرگری لە پیربوون و شێواندنی پێست دەکات ئاڤۆکادۆ جۆرێ لە چەوری و پرۆتینی تێدایە کە مادەی کالۆجین زیاد دەکا و دەتوانرێ ڕاستەوخۆ ئاڤۆکادۆ بۆ تەڕکردن و شێدارکردنی پێست بەکاربهێنرێ کە گرنگی زۆری لە نەهێشتنی قلیش و زبری پێستدا هەیە وازێنان لە جگەرە ڕێگایەکی دیکەیە بۆ تەندروستڕاگرتن و جوانڕاگرتنی پێست لەبەرەوەی جگەرە مادەی تاکە ئۆکسیدی کاربۆنی تێدایە کە کاری خوێنبەرەکانی پێست تێک دەدا و بەوەش چرچی و لۆچی پێست زیاتر دەبێت شلیک سەرچاوەیەکی باشی ڤیتامین سی و بە بەرکەوتنی ڕاستەوخۆی خۆر پێکهاتەی کالۆجین لە خانەکانی پێستدا تێک دەشکێنێ و بڕی کەم دەکاتەوە لەبەرەوە خۆپاراستن لە بەرخۆڕکەوتنی ڕاستەوخۆ گرنگی زۆری لە جوانڕاگرتنی پێستدا هەیە بە هەمان شێوە خواردنەوەی زۆری ئاو و ڕۆنی زەیتون بۆ جوانڕاگرتنی پێست گرنگە لەبەرەوەی ڕۆژانە خانەکانی لەش پێویستی بە ئاوە و زەیتونیش مادەی دژەوەکسانی تێدایە کە پێست لە پیسبوون و تێکچوون دەپارێزێت ڕاهێنانی بەردەوامی وەرزشی بۆ پێست گرنگە لەبەرەوەی هانی باشترکردنی تەوژمی خوێندەدا و پرۆسەی گەیاندنی پێکهاتەی مادەکانیش بۆ پێست ئاسان دەکات بەڵە زۆر سپاس بۆ هاوکارمان بەمان بۆ ئەو راپۆرتە دکتۆر نیاز بەخێر بێت سەرچاوانمان بەخێر بێت دکتۆر نیاز دیارترین ئەو نەخۆشیانە چین کە تووشی پێست دەبێت پێست ئەتوانین بڵین نەخۆشی زۆر کە تووشی پێست دەبێ لە بڵین مناڵ کە لە دایکە بێ لەو وەختەوە هەتاوەکو بڵین کۆتایی ژیان هەموو مەرحەلەیەکی ژیان نەخۆشی هەیە کە تایبەتە بۆ مەرحەلەیە هەشە لە هەموو بڵین بۆی هەیە لە هەموو مەرحەلەکانی ژیانە هەبێت لە هەموو کەسێکە شەد نییە بڵین ئەو نەخۆشی لە هەموو کەسێکە هەبێ یان ئەو کەسەکە لە مناڵیەوە هەی بێتە ئەخیر هەنێک نەخۆشی هەیە لە ئەوڵەوە تا کۆتایی ژیانی هەیەتی هەشە نە هەر مەرحەلێ و نەخۆشی خۆی هەیە لە وەرزەکانیش فەرقەکات هەنێ نەخۆشی هەیە تایبەتە بە وەرزێکی دیاری کراو دکتۆر بۆ حکمەی کە پێست دیوی دەرۆی لەشی مرۆڤ و جەستەی مرۆڤەوە بەرکەوتنی زۆرترین هەیە لەگەڵ کاریگەریەکانی دەوروبەری کامانە ئەو نەخۆشیانەی لە سەرەتای لەدایک بوونی منداڵەوە لەگەڵێ بەڵێ مناڵ کە لە سەرەتای لەدایکە بێ پێستی جۆرێکە لە مەرحەلەی بڵین کە لەدایکە بێ هەتا تەمەنی چوار مانگان پێستی ئەتوانی بڵین چەوریەکی زۆری هەیە لە تەمەنی چوار مانگی هەتا وەکو نزیکی دە ساڵ و دوازدە ساڵان پێستەکەی ئاسایی ئەبێتەوە یان هەنێ جار وشک ئەبێتەوە لە دوای ئەوەوە پێستەکە هەمپیس چەوری دروست ئەکاتەوە هەتا نزیکی تەمەنی 25 ساڵ تا 30 ساڵ دوای ئەوە جارێکی کە بڵین پێستەکە تەبیعیە بێتەوە اینجا وردەوردە ساڵ لە دوای ساڵ بەرە وشکی ئەڕوات ئەمە بە شێوەیەکی گشتی لە ناو خەڵکە بڵین زۆربەی زۆری خەڵک وایە کاریگەری دەرەوە تەمەن دوو جۆر کاریگەریمان هەیە لەسەر پێست لە هەموو مەرحەلەکانی ژیانە کاریگەری دەرەوە لەگەڵ کاریگەری ناوەوە کاریگەریەکانی دەرەوە چی کەشوهەوا تەپوتۆس
بکار هنانی چنها جور صابون و مواد کیمیایی و لآفرتان ابلین لگنجکان زیاتر مکیاج و مواد کیمیایی و امانه هموی کاریگری دروا یا جگر کیشان اما کاریگری کانی دروا برکوتینی شت شتیتر مثلا بونمونا پاکر وکان لآفرتان زوری کبر دستی پیستی دستیانه که امانه هموی کاریگری خراب لسری کاریگری نو هنه جار نخوشی کان وایلی اکات یان بلین کم خوینی کم ویتامینی کم پروتینی امانه همو کاریگری خراب کوایدی اکا تاثیر لپی سکبکاتو توشی جوره ها گرفتو نخوشی بکات دکتور نیاز اگر بین بحثی دمانی هر زکاری کن که او تمانه زیادر دوچاری چوری پیستو زیرکی پیست بلا اما بوچی روال لتمانی هر زکاری اما لتمانی که لدوای تمانی دو دوانز سالی و دست بی اکا حتی تمانی بسمی سالی اما بشوی که گشتی لنسی که لسان نواتان و پینجی همو کسی گوایا اما تأثیری او هرموناتانه که بلین ویلی اکا او کسی گشا اکا ها خومن پیلین بلین زیبکی هر زکاری لو تمانی هرمونا کن ویلی اکا گشا اکا لگلی شا چور رجین کن آزا اکات ویلی اکات که چوری زیاتر درکان لچوری رجعنا کانوا لبعام همو جسموا ابي همو پیستی لش بلام زیاتر لحنی شوینا زیاتر وکو دمو چاو شان پشت صنگ هنه جاریش لسری شهر زیاتر ابت بطایبت هر زکاران زور اما بیا با یچک لبابلای نوشتانی که زور جگی دل راو چیانا و بردوام سیری اوینا کن بدوی چارسر ازور اگرن بلا هندی جار دو تیت هر پزیش که برا زکان دلن چارسری نیه هر آبیت روبال لد متعبی بتعبت گنده. هندی که دیگه دلیل نخواهد چارسری هیو روزانه دبینین و دبیستین چارسر با نخواهد دکریت و درمانی لیدری صابونی تعبت بکار دین رید. ام حالتا چارسری هیا یا نیتی و گنجان دبی هر بو قناغی عبورن. بله ام قناغی کو باستم کلم تمنه آبی. هنچه لونه دوای بیستین چشار بخانی. آبی ام کسانه چیب کن پاگر گرتنی پیست که. بوی چیب که او چوریه لا بره نیلی که بیده لسر دموچاوی. اینجا هنه جار بکتریا های لسر پیز بشوی که اصایی بلام لب حالتانه که چوریه که که بیده و ابی با بکتریایی که مشخور اوش لهمان که تابینی زیب که کان کیمی تیه ابی اما لنتیجه بکتریا که ویا لبرو ایم ابی علاجی با بکر بینین یک من با پاگرا گردنی بوی چوریه که که نبیده و اینجا هنه علاجی تری با بکرینی با کشتنی او بکتریا نه و نهشتنی زیب که کن هنجار سری بلین در چه چوری رجانه کن اگیریه بای او زیب که دلسته به چوری که کوئ بیتوا علاجی وای بو بکاره هنین که پی او تری بلین پیستک لعبت اما وای لی او زیب کانه ناهیلی تو پیستک صاف بیتوا هنجار زیب که کن اما نبشوی که قولو بشوی بلین گریه یا وکو کیز دلسته بیم تنها کریم و لوشن وشتن کفایت نیه بوی لم حالتانه هنک علاج ببی وکو حبو کپسول امانه ابی وری گریا با اوی ویلی بکن او چوری هم کم کنه و هم بکتریا کنیج لناو برین لبرو علاجی پیوی سبی بلام او علاجه حتی وقتی که زیبکه کن کنترول اکری دیار نامینه کنما دوی او نابی او کسی ایتر بوستی بلای من طواب چای بوم نه ابی بردوان بین لسر پاکرا گرتنی پیستکا جوری صابونیا پاکروی بو بکر اهینین که به بردوامی حتی او تمنا طوابه به بکاری بینید. دکتور نیاز دیستا ده هنده کریمی جوانگاری که لنا و بازار کنه دسته که بود بو پاکرا گردنی پیست بو صافی پیست او کریمانه تشن تندرسند توانه برن ام کریمانه همی از سودیم و پیست دیا یعن خانمه چون اتوارن خواهن لکریم زیان بخشه کن بدور بگرن بله خوی کریم های کریمی ها بشه و ایلوشن امانه و کو پاکر و بکاره هنده بلام او کسی نبیل خوی و بکاری بینه باش چی که جوایل رگی پزشک درمان خانه کن و بکاری بینه یعنی هموی امانه هی لدرمان خانه کنه ابی او کسی به پیجوری پیستکی بیه هنی کسی پیستکی چوری که زور کمی هیا هیا نه چوری که زور زوره لبر اما فرق که نوی که چوری کمی یا لگل اوی که چوری که زوره ابی بزن پیستکی چونه پزشک بوی دیاری که اینجا بکاری بینه بله هنی کریم میجه الان با چوچلو چی برچاو با لبردنی فیری پیس چرچه بید امانا دو اخد امانا تاشم تندرسته کریم چرچی چانه که اتوا بلام اتوایی بلین پیستکه اگر بکر بهن ریخوی امراسته به تایبتی او کریمانی که دجا اکسیدکانی تیایی یا او کریمانی اتوایی بلین که لماده لآوی میو امانا دروس کراوا مادی الفا هیدروکسی اسید کان امانه بکر هنریت بتایبتی ل 8 سی سالو برو سروبه بو اوی پیستکا بگنجیب منیتو
نیالی زوپیر ببی نیالی چرچیتی که ببی. ولاد دکتر بپیو رکلام هنر بیاب هندی کن. بله. بپیو رکلام هنر بپیاو بابلا اینشنه ترسیر کریم کاز دور بکار بی نیالی نه وگونه من عالم کاتو. چوک چوکم کاتو چون که واقعه گنستا کاتو واس دموچا و صافا کاتو طبعا مو بخان من بتهای بته. رکلام ایت رکلام ها مشتق اکات بلام کریم بلی چرچی چاق کاتو چرچی چاق نکاتو. وسیله ایتر هیا بلین رجای ایتر هیا با چرچی بلین کم کرد نوی یان چاق کرد نوی ایتر هیا کاتیا هیا همیشه یا بلام کریم رای اگری گنجی پیست کر رای اگری وایلی اکا بلین پیری کی دور خاتوا یعنی اگر اوکا صحیح او بیت لسی و پینجا و خطی تیا دروز ببیا چرچی تیا دروز ببیا وایلی اکا ایتر بلین لسی و هشتو چلو دروز ببیا خاتکانی بلین زور قول نبی تو زد دوری آخاته و گینه لذای سیا و پیوسته بکار بیاید. آورگیانه که من انبوی خانمان بگو بکاری بیانن آورگیانه که بسی که دل بود چطور شد مچه؟ بله یک کمان آبی خانمان پیوانیش بور خانمان. بله آبی پیوان آخه دم چه انصاف؟ خی خانمان زیادتر ونی گرینی برخ سریانه انبوی دایما علیت خانمان گینه بور دویی هر پیوسته. آبیه که من آوکا سواب که ک نیال پیست که یک شرج ببیت بلین یال لتمنه که خوی اگر درنگ تریج بیه طبعا آوا باشتره که آبی چیپ که هنی شد هی هر لتمنی بیست کانه و آبی بلین بیکات خوی دور خاته ول کاریگری خرابی در و ناوا آوانی که ل سرت عاب استم کرد جگرکیشان طبعا سببی که زور سرکی ایش با چرچی لبرو اگر خوان ل جگرکیشان دور خانه آو باشتره که اینجا تیشکی هتاو تیشکی هتاوی دو هم هوکاره ل دوای تمنه و کوال پیست که کزوت شرج ببی لبرو پرستن ل تیشکی خور بته بته ل هر دو ورزی بهار و هاینا ل کشو هواي ایمایا امیان بوی وایل بکه پیست کزوت شرج نبی خواردنی می و کن به همو جوار کنی و امانه دژ اکسید کانی انتیا که وایلی اکا پیست درنگ تر چرج ببی خانه کن کم تر تیک بشکی اوی کتیکی ششکی وایلی بکا که دروز بیتا و به همان شیوا وکو باسم کر او کریمانی که دژی چرچیا طبعا ابی کریمی وابا کار بیانی که شتی تجاری نبیت وابا کبزی شک بوی دانا بیت او بوی دیاری کرده بیا امانه با کار بیانیت بو اوی ورده ورده چرچی که تأخیر که خاله کی تر زور گرینگ که خاله اساس زور براسی که بکارهنانی انواع و اشکال کریم وشتی بازار ببیه هو دمشابه هیچی نیه پیستی جوانی هی لخوی وشتی بازار اکری ولی آیات پیستی زور عزیده لبرو لوانش خویان دور خانه دکتر هندیک لپیوان گمانیان هی لریشتاشین و شیازی ریشتاشین کان که دلک کاریگری هی لسر چرچبونی پیست و هندی کن آوانی که بپت روکاری سروی دموچاویان حال دگرن اما نه تا چند کاریگری لسر خیره چرچبونی پیستی دموچاویان کاریگری نیا نرشتاشین نپت حقینی بس سروا اما نه توز الوانه خاصا پتکا ایلاقی بس سر موکان و هیگین بو پیستکا اصایی بله دکتر جگیری باری درونی تا چند کاریگری لسر جوان را گرتنی پیست زور کاریگری هیا اوانی که باری درونیان خرابه امانه اوانن که پیستیان ابینی چونالی گشاوانیه اوانن که زوتر پیر ابی چرچی تی اکبه تناند هنیک حالت هی لگل باری درونیان زیع که بونمون اوانی که زیبکیان هی کپالایان هی هنی نخوشی تری پیستی که باری درونی تیک چو امانش خراب تری گبن با هر لدمو چاو لابچین بطایبت پی اکان که گرفتی زوری لای خلق درست کرو بطایبت دو تریت خانمان توشی او نخوشیان آبن که لپیستی قاچا هی و قاچیان بینی پنجکانیان برین بیت و اقلیشه اما چار سری چیا یان چون خویان پارزن لقلیشان و لشقبونی پیستی قاچا خانمانی ایم لوانه لصا هشتاین گرفتی قاچیان هبی و کوی باسته کر قاچی پیستی بینی پی استور آبیت وشگ آبی شخشق آبیت. اما یعنی به هی ترکردنی زهره وای. خانمی وامان های لوانی روزانه نیو ساعت لناو آوابت. های لوانی زیادتریش. اما تریزور اما درست کات. لبرو به آوکسانه. حتی بکری کم ترقشیان ترکن. اگر ایشکی وای ناتوانی بلین های وای حذیل ایشی آوا.
أبي شتي لي بيك أو كوبلين جسمه أبي دايما وارين ما يقلين جسمه لي بيك ما دم تونات واني إشي أو كيد بلين خلا أوك دور خيتوه علاجي شيء ويبكارين رهنا علاجي كويلة كابي استكور دورة تنق أكاتوا أما نبكارين ريش شوانا تاويلة كابي استكيتوا سر بيستيكي صافي جوان بلام لقل يارين ما يكش كخويلة أو كدور خاتوا أوشيان أبي أبكات بيني بنجاكان وكوباست كر أما يان كرو دروس تبيا زور جار بيني بنجاكاني قاش كلا بيني بنجا بشوكا كو دروس تبيا قاش كأخوري بيستيكي سبي دروس كهان جار داعش أبرت أما كرو كرو سروشتيكي هي لشويني قرمو شيارا قشاكات بيني بنجاكانيش طرق بي آبي تيا أمينيتاو قربي شالبرو ناوان ديكي باشا بو كرو لبرو لهمان بهمان شوا أبي لا أو خيدور خاتوا علاج يشيب وبكار بينات. بردوام مش وش قرأي قري بيني. أبي بردوام وش قرأي قري تدويهم وشتنيك بتعبتي دواي دزنش خو من زين لروجة شنجاركة أبي جوان بيني بنجكاني وش كاتوا وعلاج يشيب وبكار بيني دشكروا. دلين كيان بتعبتي قر نعل بيبكن وخالو خاشق وكارك بوقليش بني قاتيا. خالش خوي دوري هي بلا مزياتر طريقة كوايلي أكاد. هني جار أواني كان على البيا كان بلين لبياوانا ووزعني بياوان لبيانه وتأي ورقنا ريان لبيايا أماش وايلي أكاك قاتش كجرم ببيت زياتر كروك دروس ببي لبيني بنجكانا لبرو أوك سنة جرنا على البيا كان باشتركه بوكروي بيني قاتشكا. بله. دکتر نیاز تو بسی تیشکی خوره کرد و تزیانی هی با پیاس به تعبتی بچرچ بونی پیاس. بله من هند تو جی نباید درک بکه که لحمن که تا تیشکی خور سودی هی با پیاس. ایا روزانه چند کلمه خودانه برخور با پیست پیوسته؟ زور راسته تیشکی خور سودی زوره. لوانه دروز بونی ویتامین دی. هنده نخوشی های هلا پیستیشه. تیشکی خوری که کل چهار سرکان بوی. یکی لوانه نخوشی صدفیه. قشروتانه و زوجارانی که قشیان روتیتو آلین روزانه چن خلک یک با تیشکی روزه که بالا قشه لبلین پیستی سره. بلام اگر تیشکی خوره که بوبا وی برجی کی زور بو اما ضرری زور بیت کشو هوای ایمه وای که ایمه هر چوار ورزکه هتاو من هیا لبرو پیویز نکه ایمه بلین روزانه ابی بچینه بر هتاو هاتو چوی روزانه خو من لمالا لدروا اما نه ایمه روزانه هتاو برمانه که بی همو روزه ایمه چن خلکی که تاو من برکه بی تنانت اگر کریمی بر هتاویش بکر بینین کریمی بر هتاوی لسطا سطا تاوکه بونا یره تاو بلام تأثیری هتاوکه کمکه تاو لبرو للای ایمه روزانه خو من هتاو من برکه بید لبرو پیس من بوانیا وقتی تایبت کین بوچونه بر هتاو دوتریت بتایبتی که تر لان خوشکان یان لگرفتکانی پیست بونی پیسته بتایبت بونی قاچکان بنبال او بونانی لا هندی شونه هه کا کاریګری هه هم لسر مروفک خو یو هم لسر دورو برکی چون چاره سری امانه اکره بونمونه بونی قاچ یکی لوانی بونی قاچ روسکا کروا او یکا باسم کله پی شربینی پنجکان دروستیاکات هنه جار عرق کرنه و بونی ابیت هنه جار عرق که خو بونی اکادیان هنه جار هو کردنی عرق رژنه کان هه او شر درستی کات. چون سر سرکی؟ اگر هیچی بینی هیچی قاشق بوی بلین کار و که ابی علاج کرد کار و کوی که بعثم کرد. عرق کردن و که اگر ایش طبعا او پزیش ویدیاری که که اما هر عرق که خوی طبیعت کی وعیا یان هنی نخوشی تری کتای بته با عرق رجینا کن او جبی علاج کری. هنی خواردنی شی ول عرق که او کسیج نخوشی کشینه ولی اکا که بون درست که و کوپیاس کور سیر او که سکه اخوا عرق کی بون درسته که بته بته وانی که عرق زوره کنه و امش علاجی هست هنی علاجی بکار اهن ریت بلین ایره لو شونانی که عرق کاتوا وی کمی کاتوا هنی جار بدرزی با تو سکریت لوش تازه تر و سلامتر بلیزر بلیزر عرق رجینا کن بهه زکریت نگ بلین هر اکوجره نبی اکوجره بهه زی اکریت او کسا عرق بلین زور کمی کاتوا گر زور گرمی بود توزه بته بته من لبن بالا او بنبالي توزي الشيء يقدر استكات كعرقي شينا كرده و بونا كش درز نابيت دكتور نيز اگر بين باسي مكياج كرني خانمان كين استراجه كي ورچا خانمان مكياج اگر بتابتي و خانمان اكا كاريان ندروا مجبونه كا مكياج بده موچان او بيت چي بكين بوي او مكياجا او زيانه با پيس من نگينت بله باش چي قوايا مكياجا كا حالي ابجري لپیج او بلين بكري جوري كي زور باش بيت چوكا تو روجانه اي لپیستت اگر جوری که خراب بیه
زیانی بۆ پێستەکە ئەبێ لەبرو با جۆرێکی باش بێت ئێستا زۆریش لەو میکیاجانە بە تایبەتی ئەوانی کە بڵین ئەیرێ لە تەختی دەموچاو کە ئەساسی پێڵین چەنەها جۆر بڵین مادی نەرمکەرەوە و ڤیتامینەکان و ئەمانی تێ ئەتوانێ و کەسە بەکاری بێنێ ئەمە لە لایەنی جۆرێتێکەوە ئەو کەسە ئەو فترەی کە پێوەیەتی لە دەرەوەیە کە هاتە ماڵەوە بە زووترین کات بیشوات و لێی کاتەوە بەنەسمۆ لای پیاوان پیاوان زیاتر دەڵێن بەرچاویان ڕەژە بێت ئەم شوێنەیان ڕەژە بێتەوە ڕەنگەکە یەکگۆڕێ بۆ شین یا بۆ ڕەش تۆخە بێ ئەمە هۆکارەکەی چیە و چارەسەری چی ئەمە نەک لە پیاوانە لە ئافرەتی شاهە بەڵام پیاوانەوە بزانم زیاترە پیاوان چونکە میکیاج و شە ناکەن پیانەوە دیار نەگینە ئافرەت زۆری شیهەیەتی بەڵام زۆر جار بە میکیاجێک لەوانەیە دایپۆشێت بەڵام هەرتووە زێهر دیارە ئەمە دوو هۆکارە هۆکارێکیان بڵین هینە بە ویراسیە کەسەکانی تری خێزانە کەشایانە هۆکارێکی تری هیلاکیە هیلاکی چاوەکە و بڵین هیلاکی ئەو کەسە خۆی ئەوانەی کە کەم ئەنون یا زۆر بە دیار کۆمپیوتەرەوەدا ئەنیشن یا زۆر سەری تەلەڤیزۆنەکەن یا زۆر ئەخوێننەوە هیوایە تا دوو سەی شەو نانوێ بەیانی سا حەوتە شتەڵەسێ ئەمانە چاوەکەیان هیلاکە یان قەلقی و خەفەت و ئەمانە شەر دروستیەکات ئەوەی کە ویراسیە بڵین هەر لە ئەوڵەوە هەر هەی بووە ئەمە هەنێ عیلاجێک کە بۆشی بەکارێنی فترەیەکە دوایی ئەگەڕێتەوە ئەبێ بە نەخۆشەکە ئەڵێن ئەمە عیلاجەکەی بەکارێنی فترەیەکە دوایی والێتەوە بەڵام ئەوەی هیلاکی چاوەکەیە ئەوەیان چاگە بێ یەکە من ڕێنمایی ئەکەی بۆ ئەوەی تۆزی ئیسراحەت بە چاوەکە بات دوو هەمن هەنێ عیلاجی شەیە بۆی بەکارهێنرێ وردە وردە ئەو تۆخێ کاڵەکاتەوە ئەی دکتۆر دەڵێن کەمی مادەی ئاسنە و کەمی ئەمانەیە کە ڕەژە بێتەوە کەمی هەندێک مادەی خۆراکیە کە بۆ لەش پێویستە و مرۆڤەکە نایخوات یان هەندێک شتی دەڕێڕان کە پەیوەندی هەیە بە ژەمە خواردن و سیستمی خواردنی مرۆڤەوە خۆی ئەگەر ژەمە خواردنەکان بڵین ناڕێک بێت ئەو کەسە کەمی ئاسنی هەبێ کەمی ڤیتامینی هەبێ ئەمانەی هەبێ پێستەکە بە شێوەیەکی گشتی گەشی نامێنێت جوان نابێ ئەویش یەکە وەکو لە شوێنەکانی تر دکتۆر نیاز زۆر لە ئافرەتانی دووگیان لەکە لە ماوەی فترەی سکپڕیاندا بێستیان دووچاری چەمپەڵەیەک ئەبێتەوە دوای سکپڕی هەنێ لە ئافرەتانە پەڵەکانیان ئەڕوات لە ئاژێ بەڵام هەنێکیان ئەمێنێتەوە ئایا ئەم پەڵانە چارەسەریان هەیە ئەم پەڵانە خۆی لە ئەنجامی گۆڕانکاری ئەو هۆرمۆنانی کە دروستە بێت لە کاتی سکپڕیە بە تایبەتی لە سێمانی کۆتاییە ئەم پەڵانە دروست ئەبێت ترو کەسە بەدەست خۆی نییە لە هەنێکە هەیە دروست ئەبێت لە هەنێکە هەیە دروست نابێت دوای مناڵبوون بێگومان هۆرمۆنەکان ئاساییە بێتەوە لە هەنێک کەسا ئەڕوات خۆی پەڵەکە نامێنێت لە هەنێکی ترا کاڵە بێتەوە لە هەنێکی ترا نەوەکو خۆی ئەمێنێ ئەگەر خۆی ڕووی ئەوە باشتر بەڵام ئەگەر نەڕووی ئەبێ عیلاجی بۆ بەکار بهێنرێ ئەگەر لەگەڵ سکپڕێکەیە هەتاو لێی با دوای سکپڕێکەش ئەگەر تر هەتاو لێی با پێش ئەوە بێ یا دوای بێ یا هەردوو کاتەکە بێ پەڵەکان زیاتر ئەبێ هەتاوەکە هۆکارە بۆی پەڵەکان تۆختر بکاتەوە کەواتە لە کاتی سپڕیە باشترەکە کرێمێکی بەرهەتەوە بەکار بێنێ یا خۆش کرێمێکی بە تەحدیدی هەیە بۆ ئەو ئافرەتانەی کە سکپڕن تەنها کرێمی بەرهەتاو بەکار بێنێت و هیچی تر دکتۆر بەشێ لە پیاوان بەدەست ئەو کڕێشەوە ناڵێن کە لە ناو خوێنە لە ناو پژایە لە پێستی سەرایە ئەمە ژێکێکی ترە لە نەخۆشیەکان یان هۆکارێکی سروشتی و مامەڵەکردنی ئێمەیە ئێمە نامە بەسم خۆمیان کەسێکی تر بەس مامەڵەکردنی نادروستی کەسەکەی لەگەڵ سەرشتن یان وشکردنە و مجەفەکردنی ئەمە پێی ناڵی نەخۆشی ئەمە حاڵەتێکە لە وەرزی پاییز و زستانە زۆرە بە زیاتر لە پیاوانە زیاتر ئەبێت ئەمە پەیوەندی هەیە بە چەوری ڕژێنەکانی پێستی سەرەوە لەم دوو وەرزەیە بە شێوەیەکی سروشتی چەوری ڕژێنەکان ئازا ئەبن زیاتر چەوری دەرەکە ئەو چەوریە کە دەرەچێ خۆی ڕۆژانە هەر دەرەچێ بەڵام بە شێوەیەکی کەمە لە کەسی ئاسایی تۆ نایبینیت بە شێوەی کڕەش ئەمە چەوریەکە ئەمەنە زۆرە لەگەڵ خانە مردووەکانی سەر پێس ئەو خانانی کە ئەمرێت و فڕێ ئەیرێ یەک ئەگرێت و ئەو بابەتی وەکو پرۆشەیەکی سپی دروستە بێ کە پێی ئەڵێن کڕێش ئەمە لە ئەنجامی زۆری چەوری پێستی سەرایە لەبەرەوە ئەو کەسانە هەنێ جۆر شامپۆ هەیە کە تایبەتە بۆ ئەو جۆرە پێستی سەرانە بەکاری ئەهێنێت لە هەفتەیەکە دوو جار بەکاری بێنێ بەسە وردە وردە وای لێ لە ماوەی مانیەکە کڕێشەکە پێوە نامێنێت ئەگەر زانی دروست ئەبێتەوە ئەبێ ئەو دوو وەرزە لە پاییز و زستانە بە درژای ئەو دوو وەرزە ئەو جۆرە شامپۆیە بەکار بێنێت
دكتور نياز قبلين باسي خالي سر بيس كينو هني كاس بيس يعني كم مرة نكتي رشيل سرقة قوي بيرش بيت هاي أمانة شال سر يعني وهني كاس يجي إيه ود أو خاله لا بره هيج زانه هي بو سر بيس ناقينه خال هي هر خوي بلين لمن علي أو هي خالي تر هي لجورية دروس أبيت بلى بتعبتي لهرد ورزي بهار وهاوينا زيات الخالة كان بلين هي تعز دروس أبي أمل أنجامي بركوتني تشتي خوري أو كويما أزانين لو دو ورزي تشتي خوري إما زور بتين أبيت في سكرانة هات ولا سر أو جوهرة بتين أبيت وشونا دروي خلكش من زيعك لبر أو تشتي خورك كويلك أو خالة ندروس بيه أتوان ريلا ببريت بل يزر لا أبري وخالانا هیچ زیانی کینی یا بلان بمرجی او کس ابی جاری که پارزگاری خوب کاتو لحتا و بوی جاری که دروز نبیتاو بلا سپر سیاری که تره لسر خال تاجید من نیکی ام نیکم دکتر هنده لو خالانی که گوره ابن لسر روی پیست هنده که زلان دستکاری بکی گوره تره بی جورک خال هیا نک خال ام پینالین خال و کپالی دروز تبی بتایبتی لتمنی گوره کانه لدواي پنجا و امانوا بتعبتي او كساني كبدرجاي جيانين هتاولي ياون وكو باليكي بلين بور قاوي رصاصي اوا دروس ابي لا سرتاي وكو بلين كرش هلاني طوخيكي كان بلا مور دور دزيعكا امانا زوربي جار خاني شير پنجاين لسرتايا بلين نبو بشير بنجا بلام إشارتك أياك أما أبيد هني خالي بسيط نانا أبيد أما لو أنا أو كسب بسيطي تيكا زور جار أو كسخوي ألي هيجنية مستي توار صالة هرواية بلام كأيما أيبيني نأ مشتك آسانية يعني هني جار بو بشير بنجا كهاتوا يعني لا يشتانبو بشير بنجا بلام توقعي أو أكين أما لو أنا يقدو صالي تربيبيا لبرو يكسر لا أبريت بله دکتر نیاز اگر بیم بحثی تاتو بکن وگه زنی تاتو لسر او پیسته اکرد و او پیسته کنه کرد بله اه هیچ که بو که کسی به های تاتو توشی نخوشه که ترس نکی پیسو بتاو تاتو زور نخوشی هی که لانجامی تاتو درست بید هنه نخوشی گوز راو های نخوشی گوز راو کن وکو هاو کردنی جگری ویروسی نخوشی آیدست التهابي بلين بكتيريا كان شو قال لأ أنجامي أو شتاني بكاري أهانت وتاتو جوك أزاني بشكي زان السياني بزيشكي ناكرت دكتور نايكا هيش دكتورين يتاتو بكا همو إلى دروا أكرت لشوناني تروا إما دايما رينما يخلقكين كهرنيكا باشتريكا هنجار هي بلين تاتو بكرا وباش حفتيك يشويني تاتوكا سور بوتو أو صاوة اما بو چون که توشی هاو کردنی بکتریا بو او ناوانده بو کراو پاگ نبو یعنی تو تعامل لگل پیستا اکی تو بریناری اکی بی بگیت اصلی بوری خوانکان ملولی خوانکان یعنی ابی شوانکان زور پاکش بیت بلام او شوانه لوانه وانه یعنی هنه جال لصالوین اکا اکری لبیا قش ابره لبیا مکیاج اکری لیرو تاتو اکریت اما ناوانده که گنجاونی بو او ایشا هنده کس دلان پیست من وقت توشی برینو برکوتنی و کاریگری اگه بیت درنگ چا اگه بیتا اما پیوندی هه با چونیتی بنیادی پیستی مروفه که و یان چاره سری هه و حالتا اکره لرهی هنده سگورینی سیستمی خوارد نوا یان لرهی ورزشو یان لرهی شکی دی که و هنده پیست وزو تاقی بدریت که زود چاک بیتو بله بگوان پیوندی هه هنه کسی بلین منعی پیستی باشه های خرابه لپیرکان عادتا رنگ درنگ تر چاک بیتو و کوباست کرد بلین باری او کسا تغذیه چونه کم ویتامینه کم خوانه امانه هموی دوری هیا اینجا اگر او شوینی بلین بریناریا اگر هوب کایا هون نکات اگر هوی نکر به هفته یک چاگه بیتوا مالام هوب کایا لوانه اشتاک زیادر اخیانه بله اگر اشتانی که تقلیتی شوینه کش دوره بینه بو نمونه لدمو چاوا به پینشاش روش چاگه بیتوا مالام لشوینه که تلال لبنی پیا لوانه بدار روشش اگر چاگ بو بیتوا لوانه دو هفته شی بیت شوینی پیستا که فرقه که هنیک شوین هی لپیستا زور دولمانگا بمولولی خوانه کن لبر اول لم حالتای زو چاگه بیتوا بلام اوانی که پیستا که زور مولولی خوانی تیا چرنی و زور نیو که بلین بینی پی اما چاگبونه وی درنگا بله که آتا دکتر نیاز اما چی بکن تاکو پیست ما بپاریزین و پیستا که تن درست بان هم بیت بوی پیستا هن پاریزین سیشتای براستی بله. یکم یان پاریزگاری پیست لکاریگری خرابی درو و نوو بله
دو همیان بزنین جوری پیسته که چونه و که باسم کرد هلا مناله و تاک و تایی جیان پیسته موی جوری خوی هایم ابی بزنی پیسته که چیه اینجا اشتی با بکر بهینید جوری پیسته کنیش دوره بینید بله جوری پیسته کن وشک نورمال چور هموی دوره بینید لهمو مرحله که پیست جوره که لهر مرحله کشال شد نه همو کسی بزد او جوری ها بید سی همین شد پارێزگاری بکره لهم شده کیمیا یعنی که زوره و لدره و بکر این ره وزی لبینید و بدنگه و چونی هچ کشه که بیل پیستکه یکی اگر من کشه پیستکه ناراحت هچ ناراحتی که تیه بو که هستی پیکر پیستکه لستر وشتکه خوی داشتو لخوی و هیچ بکر نهینه با پزیشک ببینه و برای که یکی پزیشکی با علاش کره دکتر من نده پرسیار ما با زورزو کتایی نینین با توره کمان هندی کس با دست بالوکو هندی حالت و نالین کدوایی پرسیاری بیرو امانی ترشید یکم بالوکا لانجامی چی و درست بیو چون چار سرک ریکا هندیک داوناری تی کون هیا اما بکو گنمی لیا بچین و نازانم پرچه گوشتی بینو اما چون چار سر یه چون که هندیک از دلین در ری درمان و دکتور بوی بکر بین چار سر هر نبو بالوکا ویروسا این ویروسی که بالوکا درسته که طبعا زور نو علوانه صد نو ایها بی عادتی که هی هنه که زور این هدن درست ابی ام بالوکایی تلا همو شوینه بو هی بالوکی تیه درست بلام شرنی او بالوکایی که لشوینه که درست بو لشوینی تریشه عینن همان جور بی بلای و که خیزان گوایا نتی که صد جوره هرچند جوره و تابعه بشوینه گلشه هنه علاجه که دیجی ام ویروسه بکاره هنره بلام شرنی کاری گریه بی بو ویروسه هنه جرلی کم چاره سرکه بوی بکاره هنین بالوكا كنامنه هنا جاري شي لو انا دنا وعلاجي بوبا كاربينين فيروس كا عناده درقتي نايتو امنه تمام هنا جاري شي ببي هيج علاجك تنانه تنها مناعي او كسا ظاله بي بسد فيروس كا ايكوجيتو بالوكا كنامنه اي وش كبير او بيرو يعني وش كبير جايه وش كبير حالتي كترا بلم الم اي او نخوشي چون تار سره بيان هو كاريتي اي وش كبيرو بزوش الين وش كبيرو لا يما بصدفي الين وش كبيرو باكزيما الين وش كبيرو طبعا الصدفي للاي يما ولها مو دنيا هتا روجي اوروبي اوترا هاوريجيان يعني اوكا سلقل يا امينته جار جار دروس سبي جار جار ارواتو يعني يتو اروا لقل يا ابيت بي اويكا اكزيما يا وشر بيرو بي الين لنا وخلكا اما دو جوري هي جوري هي منالاني بي الين لما نعلي وأوكا سهيتي هني كساع عمري ده صال هني كسيها تاع عمري هجده صال أخيانة أما بلين طواوة بهيني من علان دواي بيسكي طبيعية بيتوا بلام أوي كلا دواي هجده صال ودرستيكا أويش أبي بهاوري جياني هتاك وتاي جياني لقليا أبيت بلام بقشتي چارة سر كرنو ريقرتن لا نخوشكاني بيست وخراب بابلين معملة كرنينا درستي بيست ديار ترينيا نورزش وسيستمي خوراكيو معنى ونيا بلا دست خوش امام رو بخیرات نید. دکتور نیازه که این با استودیو روژانه نالتی هیوادارین هم ببیتا میوانه چی بردوامی برنامه کمان و امام دکتور اکان پیوندی که باش من هیل معامله کردن لگل رین مایی کردن با حولاتیان. یکی که دیگه لحو کارکانی که کاریگری هیل سر پیستی مروف گرمبونی گوی زوی و گورینی کش و هوای زویه امام با پیکوا بینری راپورت بین سبارت با بابته.